بەشکرا ئێستا سەرجەم چین و توێژەکانی کەرکووک بە گرنگیەوە لە هەڵبژاردنەکانی داهاتووی عێراق و کەرکووک دەڕوان و داوەش لە دەنگدەران دەکەن سەردانی بنکەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن. مامۆسایانی ئاینیش دووپاتی دەکەنەوە دەنگدان وێڕای ئەوەی ئەرکێکی نیشتیمانی و نەتەوەیە هاوکات ئەرکێکی ئاینیشە. دەبەشکردنی پارێزگای کەرکووک لە دوو خولی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق وای کردووە لە ئێستادا دانیشتوانی کەرکووک بە گرنگیەوە لە هەڵبژاردنەکانی ئەمجاری عێراق بە گشتی و کەرکووک بە تایبەتی بڕوانن. مامۆستایانی ئاینی شاری کەرکووکیش داوا لە هاوڵاتیانی شارەکە دەکەن سەردانی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن تاوەکو لە ڕۆژی بەڕێوەچوونی پرۆسەکەدا مافی دەنگدانیان نەفەوتێت. داواکارین لە هەموو هاوڵاتیانی بەڕێز و بە شەرەفی شاری کەرکووک کە ماوەیەکی تر دەنگدان دەست پێکە و ئێستا لە بنکەکان ناوەکان هاتوتەوە داوا ئەکەین لە هاوڵاتیانی بەڕێزی شاری کەرکووک بچین بۆ بنکەکانی دەنگدان بۆ تۆمارکردنی ناوەکانیان و بیدۆزنەوە و بەهانایەوە بچن تاکید بن لە ناوەکانیان هاتوتۆ یان نەهاتوتۆ. لەبەرەوەی ئەمە مافێکی نیشتیمانی و شەرعی و دینیە و ئەو شەخسە ئەو دەنگە کە ئەیدا شایەدیەکە ولا روجي قيامت او دنگيك ايدا او طبعا اما حقك خويتي بر برسياره بي لالان ولات نشتمان وخاككيوا ولا لان قومك يملتك ولا لان دينك شيوا بر برسياره بي لسر او دنگا كايدا ليره ومن وقما مساش ايني شاري كركوك دا وكارم لهمو هاولاتي شي بريز وخوشويسي كردي امشارا بگەڕێن بە دوای ناوەکانی خۆیان لە بنکەی دەنگدانەکان لەبەرەوەی بە حەقیقەتەن ئەمە ئەرکێکی و واجبێکی سەرشانی هەموو ملەتی کوردە بە تایبەت بۆ ئەوەی چارەنووسی ئەم شارە و ئەم شاری خۆمان کە شاری خۆشەویستی کەرکووکە دیاری بکەین بۆ کورد و کوردستانمان بۆیە پێویستەوە واجبێکی شەرعیە لەسەر هەموو هاوڵاتیەک بڕواتە ئەویانە و ناوی خۆی بدۆزێتەوە بۆ ئەوەی بتوانێت لە کاتی دەنگدان ماف و حەقی ئەوەی هەبێ کە دەنگ بدا و دەنگ بە ملەتی کوردی خۆی بدا و دەنگ بۆ چارەنووسی ئەم شارە بدا بۆ ئەوەی لە هەموو ناخۆشیەک و ناکۆکیەکدا ڕزگارمان بێ و جارێکی تر کەرکووکمان زوڵمی لێ نەکرێ و بگەڕێتەوە باوشی کوردستان. بەشێک لە مامۆستایانی ئاینی جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە وێڕای ئەوەی دەنگدان ئەرکێکی نیشتیمانی و نەتەوەییە هاوکات بە ئەرکێکی ئاینیشی دەزانن چونکە بە دەنگدان دەتوانن مافەکانی خۆیان زامن بکەن. گەورەترین ئەرکە لەسەر ئینسانەکانە لە ڕووی دینەوە ئەوەیە کەوا ئینسان ویلایەتێک بۆ خۆی ئەمیرێک هەڵبژێرێت ئەو ئەمیرەش لە ڕێی دەنگدانەوە بێ. بۆیە من لێرەوە دووبارە یەکەمەوە و تاکید ئەکەمەوە هەر کەسێک کەوا ناوی لە تۆ ناوی با بڵێن تەمەنی بۆ دەنگدان ئەشێ بڕوا تاکید کە لە ناوی خۆی بۆەوەی تاکید بێتە و دڵنیا بێتەوە لە دەنگەکەی خۆی بۆی ئەو دەنگەی خۆی نەستێ و بۆ ئەوەی خەمخۆری شارەکەمان بین و ببین بە کەسێکەوە بتوانین لە پرۆسی ئەم دەنگدانە بەشدار ببین و کەسێک بین کەوا توانی بێتمان خزمەتی ئەم گەل و خاکەمان بکەین. ئەوەی ئێمە ئەمەوێ باسی کەم ویانش ڕوونی کەینەوە ئینشاڵا وەکو دەنگدان دیارە ماوەیەکی کەمی ماوە بۆی هاوڵاتیان و دانیشتوانی شاری کەرکووک بڕۆن ناوەکانیان بدۆزنەوە دیارە لە ڕووی شەرعشەوە خوای گەورە ئەفەرمێ ومن يكتم الشهادة فإنه آثم قلبه يعني ما دنجي توي يعني دنجي تو كان روي ديارة تاوانا قنا بارة يعني بر برسياريتي على روشي قيامت بحر لايك أيدي تو وكتونا لي عزادي بلا مهم نلي من نارم لبروي كوا برجوندي إما لشاركة أو يكوا هم من هاو كاريب كين غمي أم شارب خوين شاري همو مانا و هەوڵ دەین هەمومان بیپارێزین ئینشاڵا بۆیە من لە دۆستان و خۆشەویستان و برایان و خوشکان داواکەم ئینشاڵا درێغی نەکەن و کارەکە بە کەم بچووک سێر نەکەن و یان با بڵێن زۆر تەبیعیە نەڕۆین بەڵکو بە پێچەوانەوە با بڕۆن ئەم چەند ڕۆژەی بەدەستەوە ماوە بڕۆن ناوەکانیان بدۆزنەوە بۆی ئامادە بن ئینشاڵا بۆ ئەو ڕۆژەی کەوا دەنگە درێ. هەر وەک مامۆستایانی ئاینی جەختیان لێ کردەوە پێویستە هاوڵاتیان سەردانی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بکەن تاوەکو لە ڕۆژی بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردندا دووچاری هیچ گرفتێک نەبنە و دەنگەکانیان نەفەوتێت. بەو پێی دەنگدان ئەرکێکی نیشتیمانی و نەتەوەی و ئاینیە. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. لەگەڵ هاتنی وەرزستان و بارانبارین لەو وەرزەدا بەشێک لە دانیشتوانی گەڕەکەکانی ناحیەی بەحرکەی سەربا پارێزگای هەولێر ڕوبەڕووی چەندین گرفت دەبنەوە بە هۆی نەبوونی خزمەتگوزاری پێویست